بەناوی خوای بەخشەندە و میهرەبان سڵاوتان لێبێ بەڕێزان و خۆشەویستان لە فێرکارێکی تری ئەمجارەمادە بە یەکشات دەبینەوە. فێرکاری ئەمجارەمادە بریتیە لە کۆرسی فێربوونی ئەدۆب ئافتەر ئیفێکت. با بزانین ئەدۆب ئافتەر ئیفێکت چییە، بۆچی بەکاردێتن. سەرتا پێش ئەوەی ئێمە دەست بە وانەکە بکەین، لایک و کۆمێنت و سابسکرایبی چەناڵەکە بکەن لە یوتیوبدا. ئەدۆب ئافتەر ئیفێکت یەکێکە لە هەرە بەرنامە بەناوبانگەکانی کۆمپانیای ئەدۆب کە تایبەتمەندە بۆ کاری مونتاژکردنی ڤیدیۆ و ئیدیتکردنی ڤیدیۆ و دەستکاریکردنیان بە چەندەها دیزاینی پرۆفیشنال و جیاواز. بەرنامەیەکی قورسە لە زۆربەی پرۆسێسەرەکانی لاپتۆپ بەکارنایەتن. ئەم بەرنامەیە کە کاری مونتاژکردن و دیزاینکردنی ڤیدیۆ بەکاردێتن. یەکێک لەو بوارانە ئەویش بواری ڕاگەیاندنەکانە، وەکو تەلەڤیزۆن و ئەعلانەکان کە دەبینین لە ئەخبارەکان، کە هەموویان ڤیدیۆکانیان لە ڕێگەی ئەدۆب ئافتەر ئیفێکت و هەروەها ئەدۆب پرایمەر بەکاردێنن. لێرەدا دەتوانیت ئیدیتکردنی ڤیدیۆ بۆ کاری فلیم و دوبلاژکردن بەکاربێنیت. و لەگەڵ ئەدۆب ئافتەر ئیفێکت بەرنامەیەکی تریشمان هەیە هەمان شێوەی کاری مونتاژکردنی ئەدۆب ئافتەر ئیفێکت ئەنجام ئەداتن. ئەویش بریتیە لە ئەدۆب پرایمەر، هەمان بەرنامەیە کە بۆ کاری مونتاژکردن بەکاردێتن. بەرنامەیەکی بەناوبانگە کە شەریکەی کۆمپانیای ئەدۆب دایڕشتووە. ئەمە دەتوانێت لە ڕێگەی ئەم بەرنامانە بتوانیت ڤیدیۆکانت ئیدیت بکەیت بە دیزاینێکی پرۆفیشنال، وەک ڤیدیۆکانی هۆلیوود و فیلمەکانی بیانی. سەرەتا ئێمە پێش ئەوەی دەست بە بابەتەکە بکەین، پێویستە بزانین کە کۆرسەکەمان چۆن بەڕێوە دەبین. واتە ئەو وانانەی کە من بڵاوەکەمەوە چۆنێتی بڵاوکردنەوەیان چ شێوازێکە. کۆرسەکانی من تایبەت بە ئەدۆب، من تەنها بە پرۆجەکت بەردەوام دەبم و تا پرۆجەکت ئەنجام دەم. هەروەکو ئەدۆب فۆتۆشۆپ لە هەر وانێک پرۆجەکتێکی دروستەکەم و پاشان دیزاینەکەشی لێ ئەکەین بۆ ئەوەی شارەزایی باشتر لە ئەدۆب ئافتەر ئیفێکت و هەروەها ئەدۆب پرایمەرمان هەبێتن. ڕەنگە هەندێک ڤیدیۆ لە کۆرسەکان درێژ بێتن، ئەویش لەبەر ئەوەیە کە ئەدۆب بەرنامەیەک نییە کە بتوانم بە 10 دەقا یاخود بە 5 دەقا ڤیدیۆکان بڵاوکەمەوە. بەرنامەیەکە ماندووبوونێکی زۆری ئەوێتن، دەستکاریکردنێکی زۆری دەوێت و تەرکیزێکی زۆریشی ئەوێتن. بۆیە هەندێک لە ڤیدیۆکان درێژە ئەخایەنێت. ئەو پێداویستانە چین ئێمە بۆ کاری ئەدۆب بەکاردێنین؟ لێرەدا پێداویستەکانم لە ناو فۆلدەرێکداناوە کە دەتوانی بەدەستیان بێنیت. ئەم پێداویستیانە لە وێبسایتەکان ناتوانی وەربگریت، چونکە هەندێک وێبسایت هەن بە پارە، بەڵام من بە فری بۆ ئێوم ئامادە کردووە. سەرەتا ئەچین سەر بەشی میوشن. لە بەشی میوشندا چەند بەشێکمان هەیە.
یەکێک لەو بابەتانە ئەویش ئەدۆب پلاگینە. ئەدۆب پلاگین واتە ئەو پلاگینانەیە، واتە ئەو کارەکتەرانەیە کە لەناو ئەدۆب بەکاردێتن. بۆ نمونە ئەنیمێشنمان هەیە، لەوانی ئەدۆب ئافتەر ئیفێکت ئەگەر بەرنامەکە دابەزێنین ئەنیمێشنی تێدا نییە، واتە فایل ڤیدیۆی ئامادەکراوی تێدا نیە، یاخود شەو مەسجێک، واتە شەو وێنەیەکی شەو دایلۆکتی تێدا نییە، یاخود ڤیدیۆیەکی کورتە ڤیدیۆی تێدا نییە، یاخود چۆن دەڵێ لایک و کۆمنت و سەبسکرایب بکەن ئەمانەی کە زەنگوڵەکە لێدا، ئەمانەی لەوانەی تێدا نەبێتن. بەڵام لە ڕێگەی ئەم پلاگینانەوە، ئەم پلاگینانە دەتوانیت بەفری هەندێک بەشەکانیان بەفری وەربگریت، بەڵام زۆربیان بە پارە. پاشان دووەم بەشیان ئەدۆب میدیا ئینکۆدەرمان هەیە. ئەدۆب میدیا ئینکۆدەر کە بەرنمەیەکی قورسە نزیک 1 گیگابایتە، واتە 1 گیگابایت لە هەردی ویندۆزەکەت ئەباتن. ئەم بەرنمەیە بۆچی بەکاردێتن؟ من کاتێک ڤیدیۆکانم دەستکاری کرد، واتە ئیدیدم کرد، پاشان خەزنم کرد. کە خەزنم کرد ناتوانم لە ڕێگەی ئۆتۆماتیکیەوە ڤیدیۆکە سێری بکەم، واتە ناتوانم هاوشێوەی ئەو ڤیدیۆانە سێر بکەم کە من بڵاویان دەکەمەوە. ئەو ڤیدیۆانە کە ئیدیت دەکەم بە فایلی ئەدۆب سێڤ دەکرێتن، بەڵام بەرنامەیەکی تایبەت بە میدیایی هەیە کە ڤیدیۆکان ئەو فایلانەم کە من دەستکاریم کردووە ڕاستەوخۆی فۆرماتەکەی دەگۆڕێت، واتە فۆرماتی ئەکاتەوە ڤیدیۆکە فۆرماتی دەکاتن بەو شێوەیە کە تو دەتەوێتن. فۆرماتی زۆر ناوبانگی تێدایە کە دەیگۆڕێتم مونتاژەکەی ڤیدیۆکان دەکاتن لە ڕێگەی ئەم بەرنامەیەوە. پاشان ئەدۆب ئافتەر ئیفێکتمان هەیە کە 2 گیگابایت لە هاردی پرۆسێسەرەکەت، لە هاردی لاپتۆپەکەت ئەخاینێت. ئەبێتن لاپتۆپەکەت کۆرای 5 بێتن و هەروەها ڕامیشی سەر و 4 گیگا بێتن و گرافیکیشی خارجی بێتن. کۆمپانیای ئەدۆب ئەو بەرنامانەی کە بەکاردێندرێت دەبێت گرافیکی بۆ مەرجە بێ کە خارجی بێت، واتە داخلی نەبێ. ئێستا لەوانەیە یەکەمدا تەنها بەرنامەکان سێتە بکەین و لەگەڵ سێتە بکردن پرۆژەیەکی بچووک باسی لێوە دەکەین. لێرەدا ئەدۆب ئافتەر ئیفێکت سێتە بکەم. لێرەدا دەتوانی زۆر بە ئاسانی سێتەپی بکەیت، بەڵام لە ڕێگەی ئەدۆب کلۆدر، ئەدۆب کرێیت کلۆد، ئەم بەرنامەیە کە بەکاردێتن هەموو ئەدۆب پاکێجەکانی ئەدۆبی تێدایە کە دەتوانی پاکێجەکانی هەموو ئەدۆب داونلۆد بکەیت لەناو زاکرەی ئەدۆبی خۆی، بەڵام بۆ ماوەی 14 ڕۆژ فریە. بۆ ماوەی 14 ڕۆژ فریە، پاشان بەسەرە چێت داوای پارەت لێ ئەکا، داوای پارەت لێ ئەکا. بەڵام ئەم بەرنامانەی کە من دامناوە فری، ڕاستەوخۆ سێتەپ دەکەیت. هەموو ئەدۆبەکانی کە من هەمە بەم شێوە سێتە بکرێت. کەمێک چاوەڕێ ئەکەیت، دەتوانی یاخود لە ڕێگەی هەروەکو وتم لێرەدا کرێیتیڤ کۆڵدمان هەیە. کرێیتیڤ کۆڵد بەرنامەیەکە دەتوانێت سۆفتوێرانی کە توو سەر بە کۆمپانیای ئەدۆبا داونلۆدیان بکەیت، بەڵام من پێویستم بەم بەرنامەیە نییە. کەمێک چاوەڕێ ئەکەم و تا دابەزێتن. بۆ دڵنیایی خوێندکاران و بینەرانم، ئەم ڤیدیۆیە بەو مەرجەی بڵاو ئەبێتەوە کە وتوومە لەگەڵ خوێندکاران،
بمرجە وانەی دووەم بڵاو ئەەکەمەوە کە لایکی ڤیددیوەکەم واتە لایکی ئەدۆب ئافتەر ئیفێکت سەر و سەد لایک بێتن. بۆ مەرجی سەر و سەد لایک بێتن وانەی دووەم بەردەوام دەبم بڵاو ئەەکەمەوە. ئێستاکە من بەرنامەکەم دابەسات. بەبێ ئەوەی کە داوای کۆدم لێ بکات یاخود داوای هەر شتێکی ترم لێ بکە. ئێستاکە لەسەر دیسکتۆپ ئەگەر تەماشای بکەن ئەدۆب ئافتەر ئیفێکت بە ڤێرژنی 2021 سێتەپ کرا. ئێستاکە دێم ئەدۆب میدیا ئینکۆدەرت بەکاردێنم کە دەتوانێت ڕەبتی ئەدۆبەکان دەکاتن. ئەدۆب ئافتەر ئیفێکت و پرایمەر. بەرنمەیەکی زۆر زۆر مهمە بۆ ئەوەی کە فۆرماتی ئەدۆبەکانت بۆ بکاتن بۆ فایلی ڤیدیۆیی. بەبێ ئەم بەرنمەیە هیچ پێویستت بە شتێکی تر نابێت. ئێستاکە من ئەم دوو بەرنمەیەم دابەزان. ئێستا ئەچینە سەر ئەدۆب ئافتەر ئیفێکت. دەبڵ کلیکی لەسەرەکەم تاوەکو ئەکرێتەوە پاشان ئەچین پلاگینەکان دابەزێنیت کە ڕوونکردنەوەیەکی گشتی لەسەر پلاگینەکان باسەکرێت کە ئەبینن ئەمە ئەدۆب کرێتیڤ کۆڵدا هەموو ئەپلیکیشنەکان سەر بە ئەدۆب کرێتیڤ کۆڵدا. لێرەدا ئەمە بەرنامەکەیە، ڕووکاری بەرنمەکەیە سەرەتا بۆ کسێکمان بۆ دەکرێتەوە دەڵێتن کرێت نیو، واتە دروستکردنی پرۆژێکێکی تازە. لێرەدا نیو پرۆجێکتمان هەیە، ئۆپن پرۆجێکتمان هەیە. نیو پرۆجێکت واتە فۆلدەرێکی تازە، ئۆپن پرۆجێکت واتە فۆلدەرێکی ئامادەکراومان کە پێشتر خەزم کردووە دووبارە کاری لەسەر ئەەکەینەوە. ئێستاکە نیو پرۆجێکت هەڵەبژێرم. ڕاستەخۆ ئەچێتە ناو ڕووکاری ئەدۆب ئافتەر ئیفێکت. لێرەدا ڕووکارەکەی لە چەند بەشێکی زۆر زۆر گرنگ پێکاتوە وە جیاوازە لە ئەدۆب پرایمەر بەشەکانی. لێرەدا ئەم بەشەمان هەیە بەشی خوارەوە، ئەم بەشەمان هەیە. ئەم بەشە فایلەکانمان واتە فایلە ڤیددیوەکانمان دێتە ئەم بەشە، واتە هەرچی فایلی ڤیددیۆیە یاخود کۆمپۆزەشنە دێتە ناو ئەم فایلە. کۆمپۆزەشن واتە ڕارێک، واتە ڕار وینترارمان هەیە کە فریشی دەکاتن، واتە جانتایەکە. کۆمپۆزەشن جانتایەکە هەموو بەشەکانی ڤیددیوەکە لەناو خەزن دەکرێت. لێرەدا ئەگەر لە خوارەوە ببینن لە چوار بەشی پێکاتوە. لێرەدا ئینتەرپرێس فۆرد دەتوان لەسەر کیبۆرد ئەلت و کلیکدا بگریت. لێرەدا کرێیت ئە نیو فۆلدەرمان هەیە، دەتوانی فۆلدەرێک دابگریت، واتە فۆلدەرێک دروست بکەیت، فایلەکانت بە فۆلدەر فۆلدەر دروست بکەیت. و هەروەها کۆمپۆزەشنمان هەیە. لێرەدا کۆمپۆزیشن سوودی چیە؟ لێرەدا فۆرماتی ڤیددیۆکەمان کاتێککە دا ئەگرین لێرەدا ئەنووسین کۆمپۆزیشن. بۆ نمونە ناوێک ئەنووسین، ئەمان ناوی کۆمپۆزیشنی وەن. پاشان بەیسەکەی دەڵێتن سایزی ویدسەکە و هایتەکەی ڤیددیۆکە چەند بیتن، واتە سایزی ڤیددیۆکەم پێ ئەڵێتن. لێرەدا سایزی ڤیددیۆکەم ویدسەکە و هایتەکە ئەڵێتن 16.9 ئینچ بیتن. 16.9. لێرەدا فریم ڕیتمان هەیە. لێرەدا ستارتمان هەیە و کۆتایەکەشمان هەیە. لێرەدا ئەمە تایمەرە، تایمەری ڤیددیۆکەمانە. بۆ نمونە ڤیددیۆیەکم هەیە لەوانەیە 20 دەقە بیتن،
20 دقه بيتن. امن ليره دسكاري دكم انوسم 20 دقه وتا او فيديو تنها 20 دقه بخش بكريتن. او فيديو تنها 20 دقه بخش بكريتن. دتوانيت راستخوكم راستخو فيديو كات دابنيت اوتوماتيكيا 20 دقه بو بشاره داتن. ليره دا باكراوندي پشتي فيديو كيا ليره فريم امانه من پیوزنی لیره دا حالفو امانه من هید جوره کیتی ایستا که بشه که تر من هیا لبشی سر و پیدو تری پروژیکت ام بشه سر و هاوشوه لگل ام بشه هاوشوه لگل ام بشه واتا لگل بشی پلاگی نکانه واتا لگل بشی انیمیش نکانه ام بشه کاتی که ما با نمونه پریویو دا حالب جیرین با نمونه یا خود هر اکستیشن اکی ادوب افتر افکت حالب جیرین راستو خو لیره کمالک شواز من پی نشان ندادن استا که بشه که خوارو من هیا ام بشه یاد تایبتا که ویدیو کن من لوی دادن یا خود دنگ به ویدیو به لیره رسم به لیره پیشان من داتن که فرما لیره دا پارنت لینک من هیا ام بشا که دتوانید ویدیو که دستگاری بکاتن که لگل پروژیکت کن من شارزه ابن و لیرش سایزی ویدیو که پیشان داتن لبشی روکار من هیا لیره دا بشی روکار نیو کمپوزیشن لیر دا نیو کمپوزیشن فروم فورجت لیر دا نیو کمپوزیشن که خو من ایستا دامن گرد و نیو کمپوزیشن فروم فورج لیر دا امیان که کات ویدیو کت هینا و ربطی دکاتن لبشی سر و من هیت که پیک هاتو ل چوار بش و تا چوار فایل لیر دا لیرین من هیا راسته خو کاتی که لیرین من داگرد لیر دا فیرکاری کی افتر افکت من پی نشانه دا باشن ستاندارد من هیا که ویدیو کت به شواز ستاندارد پشم دا لیره رو کارکی لیر دا سمال سکرین من هیا سمال سکرینش من هیا لیره لکاتی ویدیو یا خود بیره پشانه دلی زور بجوانتر که من امانه بکرنی اینم استا که ام بشه سروا کومل ایک دستواجه هیا که بریتیا لهم و سلیکشن و هند تول هروکو ادوب فوتوشوپ کومل ایک شوازی هیا که مارجن من هیا یا خود تکست من هیا یا خود فول تول من هیا براش تول من هیا چارگوشه من هیا لیره در لبشی انیمیشن من هیا یا خود ویو یا خود ویندوز لفایل در کمالک سیوو دستگاری کردنه لیره در لبشی ویندوز زور کار من پیتی که اکسیش نکانی پلاگین زور زور اچیت نو ایره لیره در اکسیپشن من هیا لبشی اکسیپشن لویندوز ام بشا با چی بکردیتن هر چی پلاگین که من داید بزینم راست خود دیتا ام اکستیشن و هر واحد دیتا بشی خوارو دتوانی لیره هر جور ایلیمیت دا بو لیره زیادی هم کهید لویندو کلیک هم بوده کهید استا که دست بدا بزندینی پلاگین دکم هتوانی لینترنتیش پلاگین دا بزینید لیره دا برنامه یک من هیا پیدا و ترید ZXP سیتا ام برنامه تیا لیره دا فرماتی برنامه کنی موشن فاکتوری و هر وحا موشن براش و فایل کنی تر زور فایلی ننو خوی و هر وحا ادوب افتر افکت و پرایمر و فوتوشوپ کرده کاتن لیرده اگر تماشای بکن اما بمشه بشانده بلان بو ایدهی بزینم لیره
بم شوي انستالي اكم ليره انستال اما تایبته با پلاگین کانی ادوب افتر افکت و فوتوشوپ و اگر استا پشان من بذاتن دیرده اگر تماشای بکن all user خلاب جیرین پشان کانسل دیرده اگر ببینید پلاگینی تایبت با ادوب افتر افکت یا خود ایلستور یا خود دیزاین فوتوشوپ پرایمر پرو دیرده اگر هر پلاگین داخلی ام فرمات بکن راستو خوب بپی جورکی دستتنا و بشه یستا که یک ایک تاقید اکینوا که ما بس من لطیه یستا که یک ایک پلاگین اکن پی دو تریت موشن فاکتوری دیره دا موشن بروم ان هیا موشن برو اگه دبل کلیک شیل سر کم دیره دم موشن فاکتوری راست خو بیشایم داد دتوانی اگر ویرژن کت کنه اپدیتی دکاتن و تا لازی اکس پلاگین اپدیتی دکاتن دیره دم هندی کن ل پلاگین کن من ویرژنیان کنه بایم تو از کشی دبیتن تنها ناو نشانی اکستیشن که بنو سر لینترنت دانلود دکریتن و هر واه من ام پاکیجا بفری بو ایوم آماده کردو لیر دا موشن فاکتوری کومال پلاگینی نناو خوی آماده کردو بفری اتوانی دانلودی بکید لیر دا اتوم من هیا به همان شیوا اتومیش که کومال پلاگینی داخلی خوی کردو بم شیوا دراک و دروب لسر کیبورد یا خود رانی دکید پلاگین کن راست خواه چیده نو بشی ادو بکا استکا ام پلاگین من هیا که زور زور پیویسته لنو ادو بکت هبیتن که زور بی میشین کن واته زور بی میشین کنی بفری داوا زور بی بفری دای بزندوا لیره دا علایتن ادوب دا بخواه پاشان انستالی بکه استاکا راستو خو کاتی که دا ماخص دلتن ادوب افتر افکت دستی نو ادوب افتر افکت پاشان سی پروگرام فایل که سایزکشی 15 میگا بایتا ام پلاگینانه زور زور مهمه لانه تو پاره نده بو اوی بیکری بلام ام پلاگینانه بفریه دتوانی با پارش بیان کرید که نو خویان کمال پلاگین هی آماده کراوا ایستا که من دنوسم موشن بوی پلاگین اکم بزنم اما موشن برو یره دا دای دبازینم تنها لیره رای دکشم با دراک و دروب اتم برنامه که اکم و لیره دا برنامه زی اکس دکم و پاشم موشن اگر ببینید راستو خو داوی کرد انستالی بکم استکه دوام دکه دلی لچه فولدر اکا لیره دا اکستیشن اکم دلی حالیا که بو ام فایل نبید دلی چیک اوتوماتیک راستو خو اتیتنو زی اکس پی لیره دا اگر تماشای بکن انستال دا اگرین دلی دا سی نو موشن برو انستال بکن لیره دا راستو خو یک فایلم انستال کرد بچی پرایمر پرو لیره دا موشن برو و پیکسوف موشن فاکتوری ام دو برنامه ام لنو
Adobe After Effects دا هەیە. ئێستا کە دەسمە ناو Adobe After Effects. بزانم ئەم پلاگینانە ئێستا کە ئەگەر ببینن ئەمە پلاگینی ئارجست پاکێج مەنیجێرە کە وتم کە زۆر زۆر گرینگە پێویستە هەبێ. تەماشای ئەکەین بۆ ئەوەی دابەزێنی. من چەندێکیان دابەزێنم بۆ ئەوەی کاتی ڤیدیۆکەمان زۆر دەخایەنێ. تەماشا بەس بە ستارت کردن دەڵێتن ئیمپۆرت دەکەی. ئێستا کە ئەگەر ببین ئەمانە پلاگینن، ئەمانە موشنن. ڕاستە خۆ بە دراک و دروپ دەتوانی بیهێنی سەر ناو ڤیدیۆکە. ئەگەر تەماشای بکەین لێرە بە دراک و دروپ ڕاستەوخۆ هێناومە بە فۆلدەری خۆی، بە فۆلدەری کۆمپۆزیشن و سۆڵدەکە و فایلەکانی تر دەتوانی خۆت دەستکاریان بکەی. واتە بیانگۆڕی ئەم سۆرە ئەکەی زەرد چین چەندەها شێوازی بەکاردێنی. لێرەدا پاکێجەکانمان هەیە. ئەمە پاکێجی یەکەمە. ئێستا کە ئەمانە هەموو پاکێجن. ئەگەر تەماشای بکەین هەموو فریە. ئەمانە هەموو پاکێجی فرین، هەموو پاکێجی فرین کە دەتوانی دایبەزێنی زۆر بە ئاسانترین شێوە. چۆن دایبەزێنی؟ تەنها بە کلیککردن لەو ژێریاندا نووسراوە داونلۆد. ڕاستەوخۆ داونلۆد دەکرێت و بەشێک هەر یەکەو کۆمەڵە بەشێکی هەیە. ئەتوانیت لە ئینتەرنێت داونلۆدی بکەیت، بەڵام بە پارە. داونلۆد دەکرێت بە پارە. ئەمان لە ئینتەرنێت هەیە شێوازێکی تر هەیە، واتە زیاتر هەیە، نزیک 50 ملیۆنە 50 هەزار هەیە بە پارە هەیە و ئەکڕدرێ بەپێی دیزاینەکانە. لێرەدا ڤیدیۆ هەیە. من تەنها جارێ ئەمەدا دابەزێنم بۆی تێستێکی لێ بکەم. لێرەدا ئەگەر تەماشای بکەن ئەمە بریتیە لەم پاکێجە کە کۆمەڵێک ڤیدیۆی ئامادەکراوی هەیە کە بە میوشن بەکاردێتن کە دەستکاریکردنی ڤیدیۆیە. ئەمانە هەمووی تایبەتمەندی ئەنیمەیشنە. ئەنیمەیشن لێرەدا ئەمە ئەگەر لابەرم کلۆزی دەکەم. لێرەدا کلۆز پەنەڵ هەڵەبژێرم و پاشان ئەمە ئەوە خۆی لێ دەکەمەوە. ئێستا کە ئەگەر تەماشای کەن ڤیدیۆکە بکەمەوە، شێوازی کردنەوەی ڤیدیۆکە چۆنە لێرەدا ئەگەر لە بەشی دەستە ڕاست ببینین. لێرەدا کەدا ئەگرم ڕاستەوخۆ ئۆتۆماتیکەن ڤیدیۆکەم بۆ پیشانە دات، واتە شەوی دەکاتن. ئەمە ڤیدیۆکەیە و لێرەدا دەتوانی دەستکاریان بکەی. من جارێ دەستکاریان ناکەم بۆی میوشنەکان ئەنجام بدەم کارەکانیان. لێرەدا بەشێکی ترمان هەیە لە میوشندا. لێرەدا ئەگەر ببینین موشن فاکتۆریمان هەیە کە کلاسیکە. ئەمەیان ئەگەر تەماشای بکەن لێرە داوای ئەکاونت دەکاتن. ڕاستەوخۆ دەبێت ئەکاونتێکی سەر بە گۆگڵ دەتوانی دایبەزێنیت کە بۆی بچێت داخلی بیت. پاشان کە داخلی بوویت کۆمەڵێک میوشنی ئامادەکراوی تێدایە، بەڵام زۆربەی بە پارەیە. ئەمەیان زۆربەیان داوای پارەکە. ئێستا کە من بەڵام زۆر کات دەخایەنێتن بۆ ئەوەی کە سێتە بیکاتن وە تا داخلی ئیمێلەکەم بێتن. من ئەمە لابم. تەنها لێرەدا پلاگینەکانی تر ئامادە ئەکەم دایبەزێنم. میوشن فاکتۆری لێرە ئەمەمان هەیە. ئەمەشیان سێتە بکەین کە ئەمانی کە زۆر زۆر گرنگە، زۆر پێویستمان پێیەتی ئەمانم دابەزاندووە. لێرەدا ئینستۆڵ. دەڵێ 83 میلیۆن میدیا فایل ئۆن پلاک ئیمپۆرت گیف ئیمیج ڤیدیۆ. ئەمەیان دەتوانی لە ئینتەرنێت داونلۆدی بکەیت. ئەگەر تەماشای پلاگینەکانی بکەیت ئەمە بە شێوازی فری نییە. ئەگەر بچینە سەر بەشی میوشینەکان ئەمەیان بەشی
بەشی میشن فاکتۆریەکە بوو کە پلاگینەکانی ئەگەر تەماشا بکەن ئەمانە هەموو داوای نووسراوە فری، بەڵام هەندێکیان بەپارە دەچینە سەر میشنێکی تر، دەچینە ناو لینکی وێبسایتەکەی، لێرەدا ئەگەر تەماشای لێرەدا بۆی فێرکاری باشتر بزانین لێی میشنەکانی چۆنن، لێرە کۆمەڵە میشینی هەیە، لێرەدا بە ملیۆن میشینی هەیە بە پارێ، بەڵام ئەمەیان هەموو بە پارەنا کە دەیکڕی ئیمێل و ئایدیەکەت پێداڵداتە، ئەمانە هەمووی بە ملیۆن میشینی خۆی هەیە کە لە تەلەڤیزۆنەکان زۆر بەکاری دێنن. لێرەدا کلۆز داگرم، ڕاستەوخۆ دەبێ بچێتە سەر بەشی ئەکستێشنەکە، لێرەدا بۆ ئی نەهاتووە چونکە من دەبێ ڕیفرێشی ویندۆکە بکەم، کە پێش ئەوەی کە ڕیفرێشی بکەم دەبێ بچمە سەر بەشی سێتینگی بەرنامەکەم، واتە سێتینگی ئەدۆب ئافتەر ئیفێکت کۆمەڵی دەستکاری بکەم، کە لەوانەکانی تر باسی لێەوە دەکەم کە بۆ زمانی کوردی چۆن بخوێنێتەوە، یاخود چۆن دەستکاری هەندێک شتی بکەین کە بتوانێت بۆ پشتگیری زمانی کوردی بکاتە. ئەمە بریتی بوو لە ڕووکاری بەرنامەکە کە زۆر زۆر پێویستە لەوانەی یەکەمدا ڕووکاری بەرنامەکە و وە پلاگینەکان و وە ئیمێجەکان و وە کارکتەرەکانی ئەدۆب ئافتەر ئیفێکت شارەزا بیت. پاشان کە شارەزا بوویت، ئەمانە کە شارەزا بوویت ئێستاکە وردە وردە دەست بە ئەنجامدانی پرۆژێکتی بچووک دەکەین، واتە دەستکاریکردنی پرۆژێکتێکی بچووک. کاتێک هەموو ئەکستێشنەکانت ئلیمێتەکانت داونلۆد کرد، سێتەپت کرد، من کە سێتەپم کرد هەموویان، پاشان دەست بە دروستکردنی پرۆژێک دەکەم کە بۆ ئەوەی ڤیدیۆکانم بە دیزینێکی زۆر پرۆفیشنال ئەنجام بدەم. لەگەڵمان بن بۆ دروستکردنی پرۆجێکتێک. پێش ئەوەی کە من پرۆجێکتێک دروست بکەم، لێرەدا بۆ نمونە فایل سیڤم هەیە کە وتم چۆن لە ڕێگەی ئینکۆدەر سیڤی بکەم. لێرەدا فایل سیڤمان هەیە، لەسەر دیسکتۆپ سیڤی دەکەم، دەنووسم هەر ناوێک بۆ پرۆجێکتەکەم ئەنووسم. ئێستاکە من ئەم فایلەم سیڤ کردووە، ئەگەر بچین لێرە تەماشا بکەین ئەم فایلە بە فۆرماتی ئەدۆب فۆرمات کراوە، واتە بە فایلێکی ڤیدیۆیی فۆرمات نەکراوە. چۆن بیکەمە ڤیدیۆیی؟ ئەچم ئەدۆب ئینکۆدەر دەکەمەوە، ئەدۆب میدیا ئینکۆدەر کە فۆرماتی ڤیدیۆکانم بۆ دەکا. ئەم فێرکاریانە ئەگەر بۆ ئەوی بچێت بۆ بازارکردن، واتە بۆ پیشە کار، هەر گرافیک دیزینێک کە پێویستیان بەکار بێتن سەر و ملیۆنێک پێویستیانە، واتە موچەی دەرامەتی هەر ئەدۆبێک، واتە ئەوانی گرافیک دیزین دەزانن یاخود میوشن، ئەمانە سەر و ملیۆنێک پارەوەرن، یاخود 12 وەرەقە 15 وەرەقە زیاتر وەرەگرن. و هەروەها کارکردنیشی زۆر زۆر پێویستیان پێێتی، واتە زۆربەی کۆمپانیەکان ئێستاکە زۆربەیان پێویستیان بەم گرافیکەیە کە من ئێستاکە ئەڵێمەوە. و هەروەها بۆ کۆرسەکانیش، بۆ کۆرسی فێربوون بە پارە ملیۆنێکە کە فێربیت. لێرەدا بەشی ئۆتۆمان هەیە، ئۆتۆ ئینکلودد وات هەمانە، لێرەدا بە شێوازێکی ئۆتۆماتیکیان ئەو فۆرماتێکە کردوومانە تازە خستمان کرد دێتە ئێرە. لێرەدا ئەم موزەبا شۆردمان هەیە، واتە ئەو فۆلدەرەی کە من دروستم کرد تازە، لێرەدا ئەگەر ببینن ڕاستەوخۆ دێتە ناو ئەدۆبی. من ئەمە تێست دەکەم بۆ ئەوەی کە ڤیدیۆکە کورتە،
ئەگەر یددیوەکی دوور و درێژ بێت لەوانەیە دەقەی زیاتر بخینێت چونگە بە پێی سانیە ئەنجامەدە. ئەوجا ئەبێتە هۆی پرۆسسەرەکەت بۆ نمونە پرۆسسەرەکەت ئەگە خێراتر بێ پرۆسسەرەکەت ئەگە خێراتر بێ بۆ نمونە ئەوە دەتوانێتن زۆر بە خێرای ئەنجامدا. ئێستاکە دام بەزان بۆ ئێرە لێرەدا فۆرماتەکەم پیاڵە لێرەدا چ جۆرە فۆرماتێکت دەوێت واتە چ پێکسەڵێکی ڤیددیۆیی دەوێت لێرەدا پێزناکە دەستکاری بکەیت H264 تەنها بەسە پاشان پلەیدا بگرە. ئەگەر لەم بەشی خوارەوە سێری بکەیت لەم بەشی خوارەوە سێری بکە ڕاستەخۆ فۆرماتت بۆ دەکات واتە بۆت سیف دەکاتن. لێرەدا ڕاستەخۆ فۆرماتی کرد ئێستاکە دەڵێت دان کە فایلەکەم بریتێ لە پێنج چرکە کە ئەگە بچمە ناوی ئەمە ڤیددیۆکەیە لەسەر دیسکتۆپ با بزانم سیڤم کردووە. ئەمە ڤیددیۆکەمانە کە دەبینی بە شێوازێکی ڤیددیۆیی سیڤی کردووە فۆرماتەکەی گۆڕیوە. ئەگەر تەماشاکەن ئەمە ڤیددیۆکە بوو کە فۆرماتەکەی گۆڕیوە بە MP4ی کردووە. ئەگەر لە ڕێگەی ئافتەر ئیفێکتەوە فۆرماتەکەت بگۆڕی بۆ ڤیددیۆی کورت دەتوانی بیکەیت بەڵام بۆ ڤیددیۆی دوور و درێژ ناتانی بەکاری بێنیت. تەنها ئەدۆب ئەدۆب میدیا ئینکۆدەر دەبێت بەکاری بێنیت. دەتوانی لێرە فۆرماتەکەشی بەکار بێنین بەڵام بۆ ڤیددیۆی زۆر زۆر کورت واتە ئەکسستشنەکەی زۆر کورت بێ بۆ نمونست یەک دقه دوو دقه سێ دقه تا وەکو چوار دقه بێت بەڵام بۆ زیاتر یەک ساعت دوو ساعت دە دقه بۆ میدیاکە بەکار بێنە. ئێستاکە دەست بە دروستکردنی پرۆجێکتێک دەکەین لەگەڵمان بن و لیستی داونلۆدەکان واتە فایلەکانیش بۆ ئەوی داونلۆدیان بکەیت لە ناو دیسکریپشنی یوتیوبمداناوە یاخود لە تریگرامەکە دەتوانی وەریان بگریت. ئێستاکە پرۆجێکتێکی بچووکی نۆچرکایی بە ئەدۆب ئافتەر ئیفێکت دروست دەکەین. پێش ئەوەی کە من دروستکەم ڤیددیۆکەم ئامادە کردووە. ئەم ڤیددیۆیە ئەم کورتە ڤیددیۆیە کە یوتیوبە دروستم کردووە. ئێستاکە ئێمە دروستی دەکەین بە ئەدۆب ئافتەر ئیفێکت. ئەدۆب ئافتەر ئیفێکت دەکەینەوە. ئێستاکە ئەمە لابین کۆمپۆزیشنێک بۆ ئەهێنین واتە نیو کۆمپۆزیشن. شێوازی کۆمپۆزیشن چەند جۆرەکەیە بۆ هێنانی. یەکیان ئەوەیە کە لێرە نووسراوە کرێت ئە نیو کۆمپۆزیشن یاخود دەتوانی لێرە کلیکی بکەیت نیو کۆمپۆزیشن یاخود نیو فۆرۆم کۆمپۆزیشن یاخود دەتوانی لە بەشی کۆمپۆزیشن سەلێکشن دا نیو کۆمپۆزیشن بکەیت یاخود لەسەر کیبۆرد ئەتوانی کۆنتۆل N بەکاربینی کۆنتۆل N. ئێستاکە ئەگە بە کیبۆرد بەکاربێنین کۆنتۆل N. ڕاستەخۆ لێرەی کۆمپۆزیشنی پیشاندەین لە بەشی سەرەوە ناوێکە بۆ کۆمپۆزیشنەکە واتە فۆلدەرێکە دەمەوێت ناوی فۆلدەرەکەی بنووسم هەر ناوێک بێ من نووسیمە کۆم 1. پاشان ئەم فۆلدەرە دەمەوێت چەند کاتی ڤیددیۆکەم پیشان بداتن واتە چەند شەوی ڤیددیۆکەم پیشان بدا. من لێرەدا بە کەیفی خۆم بە ئارۆزی خۆم ئەیگۆڕم لێرەدا نۆچرکەم بەکارهێناوە دەمەوێت ئەو ڤیددیۆیە تەنها نۆچرکە بەکار بێت واتە نۆچرکە ئیش پێ دەکەم. لێرەدا دەتوانم باکگراوند کەلەرەکەشی بگۆڕم من تەنها نۆچرکە و کۆمپۆزیشن. پاشان لێرەدا بە دراک و دروپ واتە بە کلیکی ماوسەکەت ڕایدەکێشم بۆ بەشی خوارەوە یاخود دەبڵ کلیکی لەسەر بکە دەبڵ کلیکی لەسەر بکە. ئێستاکە کۆمپۆزیشنەکەمان هاتووە لە ناو بۆردەرەکە واتە تیڤیەکە. لێرەدا ئەگەر تەماشای کەیت ئەمە کۆمپۆزیشنی وە. پاشان سۆلد لێر دێنین واتە سۆلد لێر چییە؟ ئێستاکە من نیو دایاگرم واتە ڕایت کلیک ڕایت کلیک لەسەر بەشی خوارەوە. پاشان نیو لێرەدا کۆمەڵێک نیومان هەیە کە پێیک دێت لە ڤیو تێکس سۆڵت لایت کامێرا نۆڵ ئۆبجێکت.
لێرەدا من سۆڵت لێرەت بەکاردێنم. سۆڵ لێر بۆچی هەواتە باگراوندی فۆڵتەرەکەم بگۆڕم، واتە باگراوندێکی بۆ دروستکەم کە کاری پێ بکەم. دەنووسم ناوی فۆڵدەرەکە، واتە ناوی سۆڵدەکە باگراوند بی جی. لێرەدا ئەو ڕەنگەی کە من هەڵبژێرم کە بە ئارەزی خۆم بە سپی دامناوە، ئۆکەی هەڵگم. پاشان کە ئۆکەیم کرد، ئێستاکە ڕاستۆخۆ سۆڵ لێرەکەی پیشانمەدا. پاشان ئێستاکە شەیپێکی بۆ دەهێنم، واتە شەیپ. لێرەدا لە بەشی سەرەوە ڕینتەنگەڵ تۆڵ ڕایت کلیکی لەسەرەکەم، کە ڕایت کلیکم لەسەر کرد، لێرەدا ئەم بەشە هەڵبژێرم ئل پرێس تۆڵ کە هەڵم بژارد. پاشان دەبڵ کلیکی لەسەرەکەم، ڕاستەوخۆ دێتە بەشی ڤیو، واتە بەشی پیشاندان. پاشان لە بەشی خوارۆ ماسکمان هەیە، واتە لەناو سۆڵ لێرەکەی باگراوندەکەی کردووە. ئێستا کە دێنمە بەشی خوارەوە، لە بەشی خوارەوە دەستکاری شەیپەکە ئەکەم. ئەگەر ئێستاکە بۆ نمونە دەستکاری کەم لە بەشی ماسک فێکت لێرەدا لەم بەشە بکەمە 175 175 ئینتەر بکە، ڕاستۆخۆ ئەمەی گۆڕی، ڕاستۆخۆ شەیپێکی پێدام، واتە خیاڵێکی پێدام. پاشان ئەمە لە ئەبەم دەمێت ئەم چوار چێوە زەردە نەمێنێتن. بەچی نەمێنێت؟ بە ڕێگەی ئەم قوفڵەوە لە سۆڵ لێرەکە دادەگرم. ئێستاکە کە دامگر، ڕاستەوخۆ ئەم چوارچێوەی نەما. ئێستاکە لۆگۆیەک دێنم، لۆگۆ هێنان چۆن دێنم؟ یاخود دەبڵ کلیک لەسەر بەشی سەرەوە دەکەم، لێرەدا لەم بەشە دەبڵ کلیکی لەسەر بکە بۆ هێنانی وێنە، یاخود هەر فایلێک بیتن. من لەسەر دیسکتۆپدا ئایکۆنێکم هەیە بە ناوی یوتیوب، لێردا کە هێنام، ڕاستەوخۆ بە دراک و دروپ، واتە ڕایدەکێشم بۆ بەشی کۆمپۆزیشنەکە. کە هێنام بۆ بەشی کۆمپۆزیشنەکە، ڕاستەوخۆ پیشانم ئەداتن. لێردا ڤیۆکە، واتە یوتیوبەکەم تۆزێک بچووک دەکەمەوە بەم شێوەیە کە بچووکم کردەوە. ئێستاکە کۆمپۆزیشنێکی تر ئەهێنم لەبۆ لۆگۆیەکە. چۆن کۆمپۆزیشنێکی تر دێنم؟ ئەویش دەتوانم ڕایت کلیک لە بەشی پری کۆمپۆزیشن، ڕایت کلیک لەسەر وێنەکە پری کۆمپۆزیشن، پاشان دەنووسم لۆگۆ. پاشان موڤ ئاڵ هەڵبژێرم ئەتریبیوت. لێرەدا ئەمە ئێستاکە ڤیدیۆکەم لۆگۆیەکی ئامادەکراوم بۆ داناوە. ئێستاکە دەمەوێت ئەم کۆمپۆزیشنە کۆپی بکەم. چۆن کۆپی دەکرد؟ واتە شۆرتکەتی بکەم. پێی دەوترێت شۆرتکەت کۆنترۆڵ دی لەسەر کیبۆرد دابگرە. کە دادگر، ڕاستەوخۆ دەبێتە دوار، واتە کۆپی دەکە. کە کۆپی کرد، لێرەدا یەکێکیان میوت دەکەم، یەکیان میوت دەکەم، بەشی خوارەوە میوت دەکەم. کە میوتم کرد، لێرەدا لەم بەشە ئەنیمێشنمان هەیە، ئەنیمێشن و ئیفێکت. لێرەدا ئیفێکت ئان پریسیشن، لێرەدا کۆمەڵی ئەنیمێشنمان هەیە، واتە ئیفێکتمان هەیە بۆ ئافتەر ئیفێکت. لێردا بە ناوی سی سی بۆڵ هەڵبژێرم، سی سی لێرەدا سی سی بۆڵ سی سی بۆڵ ئەکشن. لێرەدا ئەگەر تەماشای بکەن ئەمە سی سی بۆڵ ئەکشنە. پاشان لەسەر ماوسەکەت بە دراک و دروپ بیهێنە ئەم بەشە دەتوانیت، یاخۆت بیهێنە سەر لۆگۆکە.
که هیناتە سەر لۆگۆکە ڕاستەوخۆ ئەکشنێکی پێدا، ڕاستەوخۆ ئەکشنێکی بە لۆگۆکەدا لە ڕێگەی CC بەڵ ئەکشن. لێرەدا ئەکشنی زۆرمان هەیە. ئێستا کە ئەم تایمە دەکەینە سەر بەشی، دەکەینە سەر دوو چرکە یاخود سێ چرکە بۆ نمونە دەکەینە ئێرە، کە کرمانە لێرە ئەکشنێکی پێ بداتن، واتە لێرە ئەمەیان سەوز دەکەی، پاشان ڕاوتینەکەی واتە جۆرەکەی ڕاوتینەکەی واتە بە شێوازی ئەکس بسوڕێتەوە یاخود بە شێوازی وای، لێرەدا ئەیکن بە شێوازی زێت، بە شێوازی زێت بجوڵێتن. ئێستا دەیبینەوە سەرەتا واتە ستارتەرمان، ستارتەری ڤیدیۆکە چۆن بیتن. لێرەدا ئەیکەن بە 500، پاشان ئۆکەی. لێرەدا ئەگەر ببینن لێرە بە هەمان شێوە ئەیکەن بە ماینەس دوو، سالب دوو، ئەمەیان بەشی ستارتەرە. لێرەدا بەشی خوارەوە کە پێی دەوترێت گرێت سپێشنگ، ئەمەشیان دەستکاری دەکەین. لە ستارتەرەکەی ئەکەم بە سفر، لێرەدا و هەروەها لە بەش تۆزێک ئەولاتر دێنم ئەیکەم بە یەک، لێرە ئەیکەم بە یەک. لێرەدا ئەگەر تۆزێک بزانین ئەکشنەکانی چۆنە، ئەگەر تەماشای بەشی خوارەوە بکەیت، لێرەدا بەشی خوارە و یاخود دەتوانین لەسەر کیبۆرد کۆنترۆل یودا بگریت، کۆنترۆل یو ئەکشنەکانت بشارەدا. ئەگەر شەوی بکەم ئەکشنەکان بەم شێوە بشارمەدا. ئەمانە ئەکشنەکانی کە ئێستا ئەنجاممدا، ئەمانە ئەکشنەکانیەتی کە ستارت و ڤیو، ئەگەر گەوریکەم ئەمانە ئەکشنەکانیەتی. ئەگەر تەماشای بکەن بەپێی ئەکشنەکە ئەجوڵێتەوە کە من بەکارمێنەوەتە ستارتەرم سفرە لێرە 500 بۆ نمونە. ئێستاکە ئەمەیان ئەگەر یەکدانێکی تر زیاد کەم لە بەشی بۆڵ، ئەمەشیان دەکەمە سەوز. ئەگەر ببینن لێرە زیاد کرا ئەیکەم بە 200، ڕاستەوخۆ لێرە زیاد کرا. پاشان ئەمانە لە ئەبەم ئەم ئیفێکتانە بەشی دووەمی دەکەمەوە، واتە ڤیدیۆکەی دووەم، لۆگۆکەی دووەم کە دام خست بوو ئەیکەمەوە، کە ئەمەمان شەو کرد. ئێستا کە ئەکشنێکی تر دێنین ئەویش بە ناوی CC لێنزە، کە لێنزێکی پێ ئەداتن. لێرەدا ئەیکێنە بەشی دووەم، واتە لۆگۆی دووەم. ڕاستەوخۆ لێرە لە بەشی دووەمی شەوەکەی بشارمەدا. ئەگەر بیکە بەسەر ستاندارد ڤیو کەم، ببینن بەم شێوەیە بشارمەدا. ئەچینەوە سەر بەشی دیفاینەکەی. ئەمجاریان ئەمەیان دادەخێن تەنها وێنەکە پیشان بداتن. پاشان لە بەشی دوو سکنەکەی، واتە لەم هەندێک دێنە پێش، لە سایزەکەی یەکەمیان ئەکەین بە سفر، لێرە ئەکەین بە سفر، بەس تۆزێک ئەولاتر ئەیکەین بە 400. بەم شێوەیە. ئێستا کە ئەگەر بیکەینە ئاکشنەکانی پیشانم بدا، ئەگەر تەماشای بکەین ئەمەشیان ئەکشنەکەی بکەینەوە، تۆزە بینە سەرێ.
هردو اکشنەکە ئەگەر ببینن بەم شێوەیە تۆزێک دەستکاری دەکەیت، تۆ ئەتوانی بە ئارەزی خۆت سایزەکانی بگۆری، واتە کاتەکەی بگۆری، تایمەکانی بینی پێش و پاش. لێرەدا ڤیدیۆی یەکەمیش دەکەینەوە، واتە لۆگۆی یەکەم ئەکتیڤ دەکەینەوە. ئێستا کە مانە هەموو لابەنین، بزانین ئێستا کە دیزانی ڤیدیۆکەمان چی لەهاتووە. دەتوانی ئەوها سەیری کەیت و بە ستاندەرتیش سەیری کەیت. ئەگەر تەماشای بکەن ڕاستەوخۆ بە دیزانی لۆگۆیەکی جوانەوە پیشانی مدە. دەمەوێت ئێستا کە سەیڤی بکەم، واتە ئەم جۆرەیان سەیڤ دەکەم. چۆن سەیڤی دەکەم؟ دەتوانم لەسەر کیبۆرد کۆنترۆڵ ئێم دا بگرم، لەسەر کیبۆرد کۆنترۆڵ ئێم، یاخود دەتوانم بچمە بەشی کۆمپۆزیشن، لە بەشی کۆمپۆزیشن ئاد تو ڕیندەر کوێریمان هەیە، لێرەدا دەتوانی کۆنترۆڵ ئێمیش بەکاربێنی، یاخود دەتوانی لە ڕێگەی ئەدۆب تو میدیا ئینکۆدر بەکاربێنی، واتە ئەدۆب میدیا بەکاربێنی، یاخود دەتوانی لە ڕێگەی سیستەمی ئەدۆب ئافتەر ئیفێکت ڕەنی بکەیت، واتە سەیڤی بکەیت. ئێستا کە من بە هەردوو شێوازەکەی تاقی دەکەمەوە، لێرەدا ئەمەم داگرت ڕاستەوخۆ دێتە سەر بەشی خوارەوە. کاتێک کە هاتە بەشی خوارەوە، لێرەدا لە بەشی خوارەوە چەند ئاماژەیەکمان هەیە، ئەویش پێدرێ لولیسی. ئەم بەشە کە فۆرماتەکەت پیشانەدا، واتە دەتەوێت چ فۆرماتێک دەستکاری بکەیت، واتە بە چ فۆرماتێک ڤیدیۆکەت پیشان بداتن. هەیە MP4-ە، هەیە MP3-ە، هەیە HD-ە، یاخود هەر جۆرێکی تر فۆرماتە، یاخود AVI-ە، یاخود شێوازی مۆبایلە. لێرەدا کۆمەڵێک شێوازی هەیە، بەڵام ئەم دوو بەشەی تێدا نیە لەناو وەختی ئافتەر ئیفێکتتدا بەزان. ئەم دوو بەشەی تێدا نیە، واتە ئافتەر کۆدی و هەروە ئافتەر کۆد MP4-ی تێدا نیە بۆ ئافتەر ئیفێکت. ئەمە چۆن دایدەبەزێنیت؟ بەرنامەکە و فایلەکانم هەردووکی لەسەر کۆدەکاندانەوە لە دیسکریپشن. لێرەدا ئافتەر کۆدمان هەیە، واتە فایلی دووەم، سەرەتا کوێری تایم دایدەبەزێنی، واتە کویک تایم دایدەبەزێنی. ئەم بەرنامەیە کە بۆ ڤیدیۆ خوێندنەوەیە دایدەبەزێنی. پاشان ئەم بەشەمان هەیە، ئەم بەشە کۆپی دەکەین، رایت کلیک کۆپی، ئەچینە سەر فایلی ئەدۆب ئافتەر ئیفێکت، دەچینە سی پرۆگرام فایل ئەدۆب ئافتەر ئیفێکت. پاشان سەپۆرت، لە بەشی سەپۆرت پلاگین هەڵەبژێرین، دەچینە سەر بەشی پلاگین، کە ئەمە پلاگینە. لێرەدا من پێشتر ئینستۆڵم، واتە لەوێ پێستم کردووە کە ئەگەر ببینە ئافتەر کۆد نووسراوە کە بە ڤێرژنی 1.3.4-ە، سایزەکەی 15 مێگابایتە، و فایلی دووەم بۆ ئەوەی ئاکتیڤ بیتن، بۆ ئاکتیڤ بیتن ئەم فایلەیە کۆپی دەکەین. فایلی دووەم کۆپی دەکەم، ئەم جارەیان لە شوێنێکی تر خزنی پێستی دەکەم، واتە لە سی پرۆگرام فایل، سی پرۆگرام فایل. لێرەدا لە سی پرۆگرام فایل کە ئەگەر ببینن من لێرە خزنم کردووە. پاشان کە خزنم کرد، دەچمە سەر بین، واتە فۆڵدەری بین دەکەمەوە. لە فۆڵدەری بین لینکەکەی کۆپی دەکەم، لینکەکەی کۆپی دەکەم. کە کۆپیم کرد، ئەچمە سەر بەشی ئینڤایرۆمێنت، سیستەم ئینڤایرۆمێنت، دەنووسم ئینڤایرۆمێنت. ئەمە سیستەمێکی ئینڤایرۆمێنتە کە دامگرت. پاشان ئینڤایرۆمێنت ڤالیو، هەروەکو دارک و جاڤاکان چۆن پەستمان دەکرد، لێرە ئیمپۆرتی دەکەین لە بەشی پازدا. لێرەدا ئیمپۆرتی دەکەین، کە ئیمپۆرتمان کرد، چۆن ئیمپۆرتی دەکەین؟ لینکەکەی کۆپی کە کردوومانە پێستی دەکەین، ڕاستەوخۆ کە پێستمان کرد. پاشان ئۆکەی دادەگرین، من پێشتر پێستم کردووە، ئۆکەیم داگرم.
پاشان که اوکیم داگرت اتما سر افتر ایفکت دوباره ران دکم و دوباره دیکم و کلوزی دکم و دیکم و که کرم و دسما سربشی ایدت سیتینگی افتر ایفکت طلب جیرم لیرده لبشی پریفیشن باشان جنرال اما سیتینگا که او فایلانی که پلاگینکان ایمپورت دکن بو ایرا دمانویتن ربطی بکاتن دبی لیرش اکتیوی بکن لیرده سکریپ اکسپریشن هلا بجیرم سکریپ یک جار امکار انجام ده پاشان ام کلیکا داده گری allow script to with file and access واتا فایلکا بشوازی script جاوا script ور بگریتن پاشان اوکی دیر دا دچینو سربشی فرماتکا AP4 پاشان جوری فرماتکم حالا بجیرم فرمات اپشن من هی که اما افتر کودکی کپشانم دن لیر دا فرمات اکی بولمونه دمید بمشه RGB پی اپدیت بید دستگاری مکه لیر دا راست خو اوکی داگره پشن اوکی که اوکیم داگرد لیر دا اوتکی دلیتن دلیلت شوین خزنی دکید کلیک اکی لسر بکه شوین اکی بودیاری بکه بولمونه ناوکی دا گورم EM لسه دسکتوب سیوی دکم پاشان لیره ریکوردر حلب جیرم ریکوردر که حلم بجارد راستخو فایل یکم پیدداد زربکی ده بگره واتا دسکاری هیچ شتکی مکه اگر دسکاری که ایرور داده کمک چاوره دکی تاوکو رانی دکا اچه تسر دسکتوب لیره ده راستخو سیوی کرد. ایستا که دسینه سربشی دسکتوب که فایلکم خزن کرد بو لیره اگر بسیری کن اما بمشوه درچو. ایستا که اما چون بوچی افتر کود من حل بجارد. بوچی افتر کود من دا گرد. واتا بفرماتی افتر کود ایش ما پی کرد. چون که ویدیو لبشه دا ویدیو اگر لیره با AVI یا خود هر بشه که تر فرماتی که تر بکر بینی 3 گگا 4 گگا با یک ترکا بود رنده کاتن واتا 3 گگا استا ام ویدیو با نمونه 4 گگا بود ایمپورت دا کرد اگر با AVI بکن بلا هم استا که اگر تماشای بکن 112.7 مگابایت استا که دا تین سر بشی اینکودر چونیتی لرگه اینکودر میدیا اینکودر فایلکا سیف کن ادو میدیا اینکودر دیاگرام استا که من ایشم باویتر نما تنها اینکودر نبه استا که اما فولدرکه و تا او فایلی که من استا که بکارم هنه لرگه افتر ایفکت و کمک تاوره دکم لیره دا که دبل کلیکی لسر بکم آلای شوینی خزن کردن لسر دسکتوب و پاشان دلی فرماتکا لیرا جوری فرماتکا یواتا ویدیوکا چون بیتن جورکانی زورا چون که اما برنامه که خاصا موبایلی هیا وی آر هیا استا که واتا اینستال دکن ایمپورتی دکن ام ویدیوی دا دگرین اگر تماشا کن اما ویدیو که بچر که پشار مداتن حتا وکو تاوده بیتن ببورن که کاتی ویدیو که زیادتر ل یک کجمیر خواهند چون که افتر ایفیکت بو ویوانه کنم زور دور دریج نبیتن پیستا شرحیات اکی باشی پیو بدم وانه کنی دهتو لانه نگات بیست خلکیش بلا موانه یکم ابیتن یک کشمیر ایستا که اگر تماشای بکن اما به شوازی به فرماتی
اینکودر کراوە کە فول ئێچ دی بشارمە داتە. ئەمە بریتی بوو لەوانەی یەکەم بۆ کۆرسی فێربوونی ئافتەر ئیفێکت. لینکی بەرنامەکە و هەروەها فایلەکان لە دیسکریپشن دامناوە لە یوتیوب و یاخود لە تلیگرام. لایک و کۆمنت و سەبسکرایبی چەنالەکەم کە لە یوتیوبدا بۆ ئەوەی وانەی دووەم بەردەوام بین. دەبێتن مەرجی ئەوەیە کە ئەم ڤیدیۆیە لایکەکەی بگاتە 100 لایک بەرەوسەرەوە کە تاوەکو ڤیدیۆی دووەم بڵاوکەینەوە.